زیاتر بۆ بەدەستهێنانی زانیاری زیاتر بۆی کە بتوانێ چەندین سەرچاوەی جیاواز لە شوێنی جیاوازەوە بەدەست بهێنێ و ئێستا فێربوونی زمانەکانی تر تەنها زۆرجار لە زمانەکان نەماوەتەوە بەڵکو جاری وایە کەسێک چەندین زمان فێر ئەبێ و لە ئێستاشدا هەندێک قۆناغمان هەیە بۆ تایبەتی قۆناغی گەنجێتی ئەوە زۆر هەلیان لە بەردەستا بووی کە فێری زمانێکی تر بن و بە دیاریکراویش ئێمە کە لە پشووی هاویناین پێویستە ئەو کاتێک کە خوێندکاران هەیە گەنجان هەیانە قۆناغە جیاوازەکان هەیانە ئەم دەرفەتە بەکاربهێن بۆ فێربوونی زمانێکی تر بزانین گرنگترین ئەو تەکنیک و ڕێگایانە چین کە دەکرێت ئێمە سوودی لێبینین بۆ فێربوونی زمان و گرنگی فێربوونی زمان لە چیدایە کۆمەڵێک تەوەر و پرسیاری گرنگ دەربارەی ئەم بابەتە دەخەینە ڕوو بە میوانداری بەڕێز ڕێبین تاهیر مامۆستای زمانی ئینگلیزی مامۆستا بەخێر بێی سپاس بۆ ئامادەبوونت. بەخێر مامۆستا گیان. زۆر زۆر سپاس بۆ ئێوە. بە ناوی خوا پێشەکی سپاسی جەنابتان ئەکەم سپاس بۆ ئەم دەرفەتە. خۆی بۆ خۆی فێربوونی زمان لە ڕاستیا کۆمەڵێک هۆکاری گرنگ هەیە کە بگریتە بەر بۆی فێری زمان بیت. لە ئێستشتا کۆمەڵێک زمانی زۆر هەیە لە جیهاندا کە پێویستە گرنگی پێ بدرێت بە تایبەتی زمانی ئینگلیزی و زمانی عەرەبی کە دوو زمانی سەرەکین بۆ فێربوون. بە تێکڕا زمان نزیکەی 7117 زمان هەیە لەسەر ئاستی جیهان کە قسەکەریان هەیە لە ئەمڕۆیە بەڵام بەشێکی زۆری ئەو زمانانە کە بەداخەوە خەریکە زمانی کوردیش دەکرێتەوە کلتوری زمانەکە تێکچووە وردە وردە بەرەو لەناوچوون ئەچێ بە تێکڕا نزیکی 44% ی ئەو زمانانە هەیە لە ئێستادا بەهۆی کەمی قسەکەرەکانەوە کە بەو زمانە قسەکەن و بەهۆی ئەوەی کە گرنگی لە ڕۆڵی داهێنان و کۆمەڵێ شتێ لە جیهانە کەم بووەتەوە و ئەو وڵاتانە نەچوونەتە ئاستی وڵاتە پێشکەوتووەکان زمانەکانیشیان لەگەڵ کولتوورەکانی تریانە وردە وردە بەرەو ناو لە ناوچوون ئەچێت وەکو لایەنی یەکەم وەکو گرنگی زمان بۆ خۆی ئێمە لە ئێستادا بەبێ ئەوەی خواستی خۆمان بێ زمانی ئینگلیزی زمانی سەرەکیەوە پێم وایە لە پێویستی دەرچووە ئیترەوە ئەوە شتێکە ئەبێ خەڵکی ئەم ڕۆژە بزانێت لە سەدەی 21 وردە وردە زمانی ئینگلیزی زمانێکی ئیجباریە کە بێ فێربین هەموو ڕۆژێ من پێویستمەکە مامۆستا. وەڵی لە ڕاستیا ئەوەی کە زۆر زۆر جێگەی داخە ئەوەیە کە فێربوونی زمان زۆر زۆر گران کراوە لە ئێستادا فێربوونی زمان لە کە لە ڕاستیا ئیسا بۆ نمونە زمانی عیبری قورسترین زمانە لەسەر ئاستی هەموو زمانەکان یعنی لە ئێمە لە جیانە وەکو وتم ئەو ڕێژە زۆرە زمانمانێ عیبری قورسترین زمانە بەپێی هەموو ئەو لێکۆڵینەوانە کراوە بۆ فێربوونی زمانی عیبری شەش مانگ پێویستە یعنی لە قورسترین زمان کە بۆی فێربی تۆ پێویستت بە شەش مانگە بۆی زمانی عیبری فێربیت کە قورسترین زمانیان لە کاتێکا ئینگلیزی پێویستی ڕەنگە زۆر زۆر بە دوو مانگ بۆ 60 ڕۆژ بۆ 70 ڕۆژ ئاوایانی لەو بە تێکڕا لەوانە پێویستی بە فێربوونێ بەڵام بە کۆمەڵی تەکنیک بە کەسی پسپۆر بەو ڕێگایانی کە پێویستە بخرێتە سەر ئەو ڕێبازە بۆ منە جەنابت دێتەوە فێری زمانی ئینگلیزی بێ پێویستە کۆمەڵە شتی basic ەیەش بنبنچینەی هەیە تۆ لەو ڕێگایانەوە دەست پێ بکەیت نەکەوەی وەکو ئێستا لە زۆرێک لە ناوەندەکان ئایبینین بەبێ ئەوەی ڕەچاوی لایەنی پەروەردەیی و لایەنی علمی بابەتەکە بکرێت ڕاستەخۆ کەسەکە بۆ نمونە خولێکی فێربوونی زمانەکاتەوە کە لە ڕاستیا ڕەنگە خۆی ئەو ئاستا و پاراویی نەبێت لە زمانەکە هەنگاوی بنێتە ناو ئەو قۆناخە و خەڵکی تر فێر بکات بۆیە ئەوە یەکێکە لە کێشەکان کە لەمڕۆیا فێربوونی زمان قورس کراوە ئەوەیە کە خەڵکی پیشەیی ئەم کارە ناکات. بێگومان مامۆستا باست لەو لەو ئاسانکاریانە کرد کە بۆ فێربوونی زمان یانی عیبری کە قورسترینیانە شەش مانگ ئینگلیزی یانی ئاوا بەڵام بۆچی ئەو ئێمەین ئیستیجاب وەرگرتمەنمان ئەوەیە کە درەنگ فێرە بین یان ئەبێ ئیدامەدانێکی زیاتری پێ بدەین بۆ فێربوونی زمانەکە بۆی بیرمان نەچێتەوە من ئەناسم ماستەری هەیە لە زمانی ئینگلیزیاوانی بەڕاستی یا دکتۆرای هەیە ئەڵێ ئەگەر بەردەوامی پێ نەدەم بیرمەچێتەوە ئەمە ممکنە شتی وا ڕاستە وەکو لایەنی بەردەوامیەکەی خۆی بۆ زمان شتێکی عەمەلیە یعنی شتێکە پێویستە بە کرداری ڕۆژانە لەگەڵ یابی و فعلەن واشە من بۆ خۆم پێشتر زمان هەبووە کە زانیومە بەڵام لەبەرەوەی بە پراکتیکی لەگەڵی نەبووم ئێستا زمانەکە وردە وردە لە بەرەو لەناو چون ڕۆشتووە وەکو لایەنی پراکتیکەکەی وەکو ئەوەی کە ئەو خەڵکەی کە ئەڵێ چۆن فێر بم تەریقەکەی چۆن چۆنینە لە ڕاستیا ئەوە شتێکی زۆر سەتاییە کە هەر کەسێک بێ فێری زمانێکی دووەمین بێ زمانی دووهەمین زۆر زۆر ئاسانترە لە زمانی یەکەمی کە ئەم بیرۆکەیە بە غەڵەت چووەتە ناو خەڵکیەوە ئەڵێ بۆ نمونە تۆ زمانی دایکی زۆر ئاسان فێرەبی بەڵام بۆچی زمانی دووەمین وانە بەڵام لە ڕاستیا مناڵێک ئەگەر فێری زمانی یەکەمین بێت تا دوو ساڵ ئەگەر بکەی تا دوو ساڵ ئەنجا وردە وردە فێری کۆمەڵێ وشە بێ زمانی پاراوە بێ بەڵام زمانی دووەمین وەکو وتمان تەنها شەش مانگی پێویست قۆناغەکانی ئەم فێربوونە چۆن چۆنینە کە خەڵک لە کێشەکەی لەگەڵ ئەمە هەیە تێکڕای ئەو کەسێک کە فێری زمانی دووەمین بێ کێشەی لەگەڵ ئەمە هەیە کە لە ڕاستیە قۆناغی دووەمی فێربوونی فێربوونی زمانی دووەمین ئەوەیە تۆ سەرەتا پێویستە گوێگرتنت بەهێزکەی ئەمە یەکەم هەنگاوە بۆ فێربوونی هەر زمانێک تۆ پێویستە سەرەتا گوێگرتنت بەهێز بکەی ئەم گوێگرتنە چۆن چۆنین ئەبێ پێویستە لە ڕێی کەسی پسپۆڕ بۆ نمونە گەر کەسێک بێ فێری زمانی کوردی بێت. ئەبێ بێت گوێ لە جەنابت بکرێ بۆ لە کەناڵێکی وەکو بەڕێزتان کە بە زمانێکی پاراوی کوردی بەرنامەکانتان پێشکەشەکەن و لەگەڵ یەک کولتوری کوردەواری ڕەچاوەکەن لە ناو بەرنامەکە ئەمە سەتای هەنگاوی یەکەم یەکەم هەنگاوە بۆ سەتای فێربوونی زمانێکی نوێ کەواتە یەکەم شت گوێگرتنە هەتا گەر لە ڕوانگە دینەکەشەوە سێریکەین تەواوی ئەو شتانەی لە قورئانا باس لە فێربوونەکە ینی گرنگی بە تێگەیاندن ئەدا پێشا وشەی سەمعی هێناوە یعنی پێشا گوێگرتنی پێشخستووە کەواتە یەکەم جار ئێمە لە گوێگرتنەوە دەست پێکەین دووهەم جار ئێمە بە شوێن مانا ئەگەڕێین یعنی ئێمە کە گوێ لە شتێک گرین بایەخ بەلایەنی ماناداری وشەکە ئادەین بایەخ بە ماناداری فلیمەکە ئەدەین بایەخ بە ماناداری هەواڵەکە ئەدەین بۆی بزانین ماناکە چییە خاڵی سێهەم کە لە هەمووی گرنگترە بۆ فێربوونی زمان لە ئینگلیزی پێڵێن shadowing یانی ئێمە دەنگدانەوەی بۆ ئەکەین بۆ ئەوەی زمانمان بەو شێوازە گۆ گۆی وشەکان بکا کە لە لە ئەسڵدا هەیە لە بنەڕەتدا هەیە بۆ نمونە وشەیەکی کوردی کە لە بنەڕەتدا ئەخوێنرێتەوە چۆن ئەخوێنرێتەوە وشەیەکی ئینگلیزی وشەیەکی عەرەبی عەرەبێک چۆن ئەیڵێ کوردێک چۆن ئەیڵێ ئینگلیزێک چۆن ئەیڵێ ئێمە ئەگەر هات و دەنگدانەوەمان بۆ کرد بە شێوازێک کە قسەکەر گوێی لە دەنگی خۆی بێت بەو شێوازە دەنگدانەوەی بۆ ئەکرێت هەر بۆیە ئەگەر دقت بدەن ئەوانەی کە نابیست و نابینان بە تایبەتی ئەوانەی کە نابیستن و ناشتوانن قسە بکەن ئەم جۆرە کەسانە دیقەت یەکەم جار زۆرێکیان زمانیان هیچ عیبی نییە بەڵام لەبەرەوەی توانای بیستنیان نییە گۆکردنیشیان نامێنێت ئەو کەسێک کە پەردەی گوێی لە دەستدا هەنگاو هەنگاو توانای قسەکردنیشی نامێن کەواتە قسەکردن لە بیستنەوە دەستی پێکردو یەکەم هەنگاوی فێربوون پێویستە تۆ ژینگەیەکی فێرکاری بۆ خۆ دروستکەی کە ئەو ژینگەیە پڕ بێت لەو شتانە بۆ نمونە تۆ ئەتەوێ فێری زمانی ئینگلیزی بی کاک دانیال پێویستە لانیکەم لە هەموو ئەو social media نەی کە لەلاتە کۆمەڵێ page و شتی ئینگلیزی کە native بن ڕەسەن بن لەلات بێ بۆ لەبەری ژینگەیەکی ئینگلیزی بۆ خۆ دروستکەی بۆی بتوانی کە چوویتە ئەم ژینگەوە ئێستا بۆ نمونە جەنابتان ئەم بەرنامە پێشکەشەکەن هەم بەرم بەرنامە بۆی تۆ بتێ لە ڕێگەی بەرنامەکەی خۆتەوە فێری زمانی ئینگلیزی بی دەندەیان بەرنامەی لەم شێوازە بۆ نمونە لە کەناڵە کەناڵە ئینگلیزیەکانە هەیە لە ئەو کەناڵە بەناوبانگانەی کە هەن لە ئاستی عالەمە تۆ ئەتوانی هەمان ئەم بەرنامەی خۆت بە ئینگلیزی کە کەسێکی تر پێشکەشی ئەکات لە کەناڵێکی بیانی گوێ لێگری ئەو کاتێت هاوچوونێک هەیە لە بینیانە تۆ باسی شتێکی سەردەمیەکەی ئەوش باسی شتێکی سەردەمیەکە ژینگەیەک دروست بووە کە هەردووتان هاوبەشن تیا ئەوە هەنگاوی سەرەتای فێربوونی زمانەکەیە بۆی حەز دروست بێت چونکە کە حەز دروست بوو فێربوونەکە ئاسانە. بەڵام مامۆستا ڕێبین هەموو ڕێگاکان بۆ هەموو کەس یەک و یەکە یانی ئێستا بۆ نموونە هەندێکمان هەیە ئەڵێ من سەمعی نیم هەستەکەم بە گوێگرتن ناتوانم ببمە با بڵێن لێهاتوویەکی باش لە زمانە فێر ببم و هەندێک بابەتی تریشمان هەیە ینی هەندێک کەس هەیە ئەڵێ من تەنها لە سێرکردنی درامایەکەوە فێری ئینگلیزی بووم بەڵام هەیە ئەڵێ نا من بە ئەکادیمی و بە ڕێگای ڕێزمان و قەواعیدەوە فێر بووم ئەمانە جیاوازیان هەیە لە فێربوونی زمانە کامیان گرنگترە ئەگەر ڕوونکردنەوەمان بۆ بکەن؟ بە دڵنیایی خۆی کە من پێم وتن سەرەتا گوێگرتنەکە گرنگە ئەمە تەریقەی فێربوونی زمانەکەیە بە شێوازێکی گشتی بەڵام ئەگەر وەکو سین سەیریکەین هەموو تاکێک تایبەتمەندیەکی خۆی پێدراوە، هەموو تاکێک تواناییەکی خۆی پێدراوە، بەهرەیەکی خۆی پێدراوە. لەبەرئەوە بۆ نمونە ئێمە لە زمانی هەر زمانێک لەم زمانانە بۆ نمونە بەشی قسەکردنمان هەیە، بەشی گوێگرتنمان هەیە، بەشی نووسینمان هەیە، بەشی خوێندنەوەمان هەیە. چوار لایەنی سەرەکی بنەمای سەرەکیمان هەیە کە ئەگرێ هەر کەسێک لە یەکێک لەم ڕێگانەوە بچێتە ناو دەرگای زمان بکاتەوە بچێتە ناو زمانێکی نوێ فێری زمانی دووەمین بێت. بەڵام ئەوەی کە گرنگە ئەم چوار skill ە چۆن بەیەکەوە ئەباتە پێش. هەیە قسەکەرێکی زۆر باشە بە زمان بەڵام توانای نووسینی نییە هەیە گوێگرێکی زۆر باشە بەڵام توانای قسەکردنی نیە هەیە نووسەرێکی زۆر باشە بەڵام لە گوێکردنا لاوازە هەموو ئەم جۆرە کەسانەمان ئێمە ڕوبەڕوو بۆ تۆ بە تایبەتی لە پرۆسی فێربوونە ئێستا لەم سەردەمە پرۆسی ئەوەی فێرخواز چەقی فێربوونە لە ناو ناوەندەکانە ئەوە زۆر زۆر گرنگی پێدرێ بۆ لەبەرەوەی هەر تاکێک لەو فێرخوازانەی لە پۆلە ئەکرێ ڕێگایەکی جیاوازی هەبێ بۆ تایبەتمەندی خۆی هەبێ بۆیە زۆر جار ئەڵێ ئەگەر self learning بێ ینی شتەکە خۆت خۆت فێر بکەی زۆر زۆر بەسوودترە لەبەرەوەی تۆ کاتێک ئەچیتە پۆلێکەوە 20 فێرخوازی تایە ئەبێ ئەو کەسە و مامۆستای کە وانەکە ئەڵێتەوە ئەوەنە گرنگی بە فێرخواز چەقی فێربوون بدات کە کارامەیی تۆ بۆ فێربوون پشتگوێ نەخات کە بەڕاستی ئەمەش ئیشێکی قورسە لە یەک کاتا مامۆستایەک 20 فێرخوازی هەبێ هەڵسەنگاندی کردبێ هەر 20 خوار فێرخوازەکەی بە چ تەریقەیەک فێرە بن و گرنگی بە ڕێگا فێربوونەکەی ئەویش بدات. بۆیە وەکو وتم سەرەتا ئاماژەم پێکرد ئەو کەسانەی کە فێربوون ئەگەیەنن ئەو کەسانەی کە زمان خەڵکی فێرەکەن یان هەر بابەتێکی تر زۆر گرنگە کە ڕێگاکانی وانە وتنەوە بەر لە هەموو شتێک بەر لە عیلمەکە بزانن. بەڵێ مامۆستا ینی بۆ زوو فێربوون. چۆن ئەم کەسە بتوانێت ئەو هەموو وشە بۆن لە زمانی ئینگلیزیە تۆڵی بە چەند مانگێک لەوانێ بەڵام چۆن ئەکرێ ئەو هەموو وشەی لە مێشکیا کۆ بێتەوە ڕێگای خۆی هەیە ئەبێت ڕۆژانە گفتوگۆی پێ بکە بێت چۆن چۆن سەعی بکانی بۆ بۆ تەواتی فێربوونی زمانەکە خۆی بۆی تەواتی فێربوونی زمانەکە ئاسان کەین یەکەم جار پێویستە ئێمە بزانین چەندێ پێویستمان بە چەندێ وشە هەیە بۆیە قسە بکەین بۆ نمونە هەر یەکێک لەو زمانانە سەرو ملیۆن وشە لەناو هەر یەکێک لەو زمانە هەیە بەڵام ڕەنگە تەسەوری نەکەن ئێمە بۆ ئەوەی بە زمانی ئینگلیزی قسە بکەین پێویستمان بە تەنها 800 وشە هەیە 800 وشەمان پێویستە بۆ ئەوەی وەکو ژیانی ڕۆژانەی خۆمان بە ئینگلیزی بەڕێ بکەین یعنی بۆ منە ئێستا من و جەنابت لەو کاتەوەی لێرە دانیشتوین کۆمەڵی وشە هەیە بەکارمان هێناوە بە زمانی کوردی زۆرێکیان دووبارە بوون وانە زۆرێکیان دووبارەمان کردوێتەوە و ئیشەکانی خۆشمان پێ بەڕێ کردووە و تا بەرنمەیەکیش پێ بەڕێوە ئەبین لە زمانی ئینگلیزیا بۆ ئەوەی تۆ بتوانانی قسە بکەی پێویستت بە 800 وشە لەگەڵ گرێ هەیە چونکە هەنێ شتەیە لە زمانە گرێ ینی تاک وشەیەک نیە دوو وشەیە بەیەکەوە ئەمە وەکو وشەکە وەکوی ڕێگاکە چۆن ئاسان بکەین چۆن ئەم تەریقای بەکاربێنین پێشتر ئاماژەم پێدا بۆ سێ تەریقەی کە لە ڕێگەی گوێگرتن و پاشان بەدوای مانا گەڕان و پاشان وتنەوەی دەنگدانەوەکەی بۆ بکەین ئەم سێ تەریقە بەکاربێنین ڕێگاکانی تر چییە ئێمە ژینگە دروستکەین وەکوت ژینگەی دروستکەین بچینە ناو ژینگەیەکی ئینگلیزیەوە لە هەمووی گرنگتر ئەوەیە بزانین ئێمە بۆ فێربوونی یەک وشە ئەگەر بمانەوێت لەبەری بکەین ئەگەر بە ئاگاییەوە بیانی هۆش و زهنی کەسەکە لەلای بێت تەنها یەک جارت پێویستە بۆی ئەو وشە لەبەرکەی تەواو لەبەرت کردو لە زهنتا ئەمێنێت بەڵام ئەگەر بە ئاگاییەوە نەبێت بۆ نمونە ئیستا لە کوردی لە ئینگلیزی وشەی book هەموو خەڵک ئەزانێ بە مانای کتێب دێ بۆ نمونە هەمووی بگەڕێ بۆ شوێن ئەڵێ بە مانای پەرتوکێک دێ بەڵام بۆچی فێر بووە خۆ ڕەنگە لە سەدا دەی بە زهن وەری گرت بێ سەرەتا کە وشەی book ی بیست بێ بە زهن وەری گرت بێ ئەوانی تر بۆ فێربوون لەبەرەی وشەی book زۆر دووبارە بووەتەوە کەواتە بۆ لەبەرکردنی وشە ئێمە ئەگەر بە ئاگایی وەریگرین بۆ یەک وشە یەک جارمان پێویستە بەڵام ئەگەر بە نائاگایی وەریگرین بۆ نمونە لە کڵاسا وەریگرین لە خوێندنەوەیەکا وەریگرین لە تەلەڤزیۆنێک گوێمان لێگرێت بۆ هەر یەک وشە پێویستمان بۆیە سی جار بەر گوێمان بکەوێت بۆی لە زیهنمانە بمێنێتەوە کەواتە بۆ تەریقەی وەرگرتنی وشەکان وەکو لایەنی وشەکاریەکە پێویستە دوو ڕێگا بگرینە بەر یان ئەوەتانێ بە تەواوی ئاگاییەوە تەرکیز کەینە سەر وشەکە لەبەریکەین یان ئەوەتا کە ئێمە بڕۆین چی بکەین بەو شێوازە زۆر دووبارەی کەینەوە لە تێکستی جیاواز جیاوازە بیبینین ڕێگای ڕێخستمان فێربێ ئەمە وەکو وشەکان لە دوای لەبەرگرتنی وشە کاک دانیار زۆر پێویستە دیمەن لە بزانین بۆ نمونە تۆ لە چ دیمەنێک لەو وشەت بیستوە بۆی نمونەیەک بێنینەوە زیاتر تێبگەین ئەگەر لەگەڵ جەنابتان ئێمە بەیەکەوە بچینە گەشتێک بۆ نمونە بچینە دارستانێک لە شوێنێک ببینین دارێک ئاوا تۆزێک هەست کەی ئەو دارە بریندار بووە هەراسایی سەرنجێکی ئەدەی بەڵام زۆر نا تۆزێتی ئەچیتە ئەولاتر ڕەنگە ئاژەڵێک شتێک ببینی لۆنەوە کەوتبێ یان کوژرابێ یا شتێکی لات بێت تۆزێ زیاتر سەرنجی ئەدەی ئەچیتە ئەولاتر جێپێی ورچێکە بینی بۆ نمونە تەواو تەرکیزت دەچێتە سەرەوە فعلەن لێرە ئەبێ ورچێکە بوو بە بینینی دیمەنەکان وشەکانت بیرکەوێتەوە ئەگەر کۆمەڵێ ژن لێرە ببینین هەمووی بە عابای ڕەشەوە بچێ بەرەو خوار چیمان بیرەکەوێتەوە لە خوارەوە حتمما تەعزیەیەک شتێک ڕووی داوە بەڵام ئەگەر هەمووی جلی کوردی لەبەرابێ هەمووی خۆی گۆڕی بێ شاییمان بیرەکەوێت زۆر گرنگە دیمەن بەکاربێنین بۆ لەبەرکردنی وشەکان بۆی لەبیرمان نەچێتەوە ئەم سێدانەمان کە ڕەبت کرد وشەکانمان لەبەر کرد دوایەوە دێنە سەر مەرحەلەی قسەکردنەکە کە ڕێکخستنی وشەکان کە ڕێکخستنەکەش پێویستمان بەوە هەیە بە پراکتیکی لە دەمان بێتە دەر و لە هەڵە نەترسین زۆر زۆر یعنی ئێمە لە کلاسەکانمانە زۆر جار تووشی ئەو گرفتە بین تەلەبە زۆر زۆر لە هەڵە ئەترسین ڕفیقەکەی پێ پێ بکەن ڕفیقەکەی پێ پێکەنی بۆیە ژینگەکە زۆر گرنگە وەکو سەرەتا وتم ئەبێ ژینگەیەک دروست بێ کەسەکە فێرخوازەکە چێژی لێ ببینێ کە چێژی لە ژینگەکە بینی لە ژینگەی فێربوونەکە ئەو کاتێ لە تەهەڵەکەش ناترس ئەو کاتێ تۆ ناترسی بە هەر دێڕێکی ئینگلیزی بزانی چوار وشە بێ دوانیان نەزانی هەرێڵی دوانەکەی تر مامۆستاکە بۆت ڕاستەکاتەوە و ڕێگەش نادات تەلەبەکەی تر بۆ پێ بکەنی ئەو کاتە فێربوونەکە ئاسانترە. مامۆستا من ئەو وڵامی خۆم وەرنەگرت کە قەواعید بەکاربێنین بۆ فێربوون یان ئەوجا هەر بە هاکەزایی لە ڕێگەی ئەو شتانەی کە خۆمان حەزمان لێوە تر بۆ نمونە سێرکردنی ڤیدیۆیەک کە درامایەکە هەندێک کەس گۆرانیەک بەکارێنێ کامیان ڕێگە دروستەکەیە ئەگەر ئەکادیمی فێربین جیاوازیمان هەیە لەوەی کە نا ئەکادیمی فێربین؟ بە تەئکید جیاوازی هەیە لە ناو کەسێک کە بە ئەکادیمی فێرەبێ لەگەڵ کەسێ بە شێوازێکی وەک خۆت فەرمووت لە ڕێگەی فلیم و ئەو کۆمەڵە شتانێک کە فەرمووت لە ڕێ ئەو شتانەوە فێرەبێت وەکو لایەنی ڕێزمانیەکەی ئەو گرامەرەی کە لە زمانی ئینگلیزیە لە هەر زمانێکی ترا فێربی تەریقەی فێربوونەکەی دوو شێوازەیە شێوازێکمانەوەی کە بە ڕێزمانی ئێمە کەسێک دانیشێ ڕێزمانەکەمان پێڵێ کە لە ڕاستیە ئەمە شتێکی زۆر زۆر گرنگە لە بەرەوەی تۆ ئەو کات بە فێرشوازێکی ئەکادیمی فێربوویت و هاتوویت بۆ نمونە تێکستێک ئەنووسی وەکو وتم هەر چوار لایەنەکەت بەیەکەوە ئەچێتە پێش ئەو کاتێ توانی بە شێوازێکی ڕێزمانی جوان تێکستێک بنووسی کە گرنگە ئەمە کەسێکی پسپۆڕ فێری لایەنە ڕێزمانەکەت بکا هەر لە کوردی ئێستا خۆمان کۆمەڵی لایەنی ڕێزمانی هەیە ڕەنگە. من جەنابت زۆر کەسی تر لایەنی ڕێزمانیمان باش نەبێت لە زمانی کوردی کە زمانی دایکیمانە کەواتە بێ کەسێکی پسپۆر فێرمان کات وەکو ئەوەی چۆن فێربین ئەوە گەر کەسە پسپۆڕەکە بۆ شتێکی تر وەکو کە خۆمان پێویستی زمانمان بۆ منە کاک دانیاری ساڵێ من پێویستم بە زمانی ئینگلیزی پێویستی بۆ نیە بچێتە ناو ڕێزمانێکی قوڵەوە بەڵام بۆ ئەوی ئەم ڕێزمانە فێربێ کۆمەڵێک short story هەیە کورتە چیرۆکی تایبەتی هەیە کە پەیڕەوی ئەم ڕێزمانە کراوە تیایدا ئەم کورتە چیرۆکانە تۆ فێرەبی جاری یەکەم بە شێوازی بۆ منە ئێستای خوێنی جاری دووەم کە شێوازەکەی خوێنی تۆ داوات لێکا تۆ بە شێواز بیکەی بە ڕابردوو ئەمە فێربوونی ڕێزمانە لە ڕێگەی چیرۆکەوە لە ڕێگەی کۆمەڵی دیمەنەوە کە تۆ یەکەم جار بینیوتە سبینێ من و تۆ کاکدانیار بۆ من بە تەلەفۆن بە ئینگلیزی باسی ئەم بەرنامەکەین کە ئەمڕۆ پێشکەشمان کردووە ئێستا بە ڕاستەوخۆ ئەیکەین سبینێ بە ڕابردوو ئەیکەین ئەگەر هەردوو بابەتەکە بە ئینگلیزی باسکەین کاک دانیار ناڕاستەوخۆ فێری ڕێزمانی ڕابردوو ڕانەبردووی زمانی ئینگلیزی بوو بۆیە پێویستیان یەوە هیچ ئینێکیتیانە پێویستیە بەڵام بە پێی کەسەکانە گۆڕێت تۆ کەسێکی ئەکادمی شت بنووسی جیاوازە لەوەی کەسێک ئەسڵەن هۆکار ئەوەیە ینی خەڵک حەزی لێ نیە بە قەواعد فێر بێت کە ئێمە لە مەکتەب ئەو هەموو ئینگلیزیمان خوێر فێری زمانەکە نەبووین. تێگەن. ئەوە تێگەم ئەوە گەڕێتەوە سەر دیسان ئەو پرۆسەی کە لە خەڵک لێ هاتووە ئێستا هەر لە سەرەتای کە ئێمە چینە مەکتەبەوە پێمان وایە بیرکاری و ئینگلیزی زۆر زۆر قورس بۆ خۆ هێشتا نەچوونەتە ناو پرۆسەکەەوە کە لە ڕاستیا هیچ ئاگامان لێی نییە مناڵێکە بەن مناڵێکە هێنی تا لەساوە ئەم بیرکاری دایکی پێڵێ بیرکاری زۆر زۆر قورسە لە بیرکاری دەرسی دەرزەکانی تر کەواتە هەر لە سەرەتاوە ئێمە لایەنێکی نەرێنیمان داوە بە مناڵەکە کە بیرکاری قورسە ئینگلیزی قورسە یعنی هەر لە دوورەوە مامۆستا ئینگلیزی بینی ئەو مامۆستا ئینگلیزیە بەخوا تاقەتم نییە قسەی لەگەڵا بکەم یعنی ئەم شێوازە وای کردووە پرۆسەکە قورستر بێ بەڵام ئەگەر وەکو جەنابتە فەرمی ڕۆژانە پراکتیکی بکە ژینگەیەکی پەروەردەی بۆ دروستکە فێر بێت ئەوە هەموو شتێک ئاسایی بێت و بڕوام وایە کە دوو مانگەکە زۆر زۆر کافیە بۆ فێربوونە بەڵێ مامۆستا ڕێبین هەیە بە ژێرنووس بەردەوام سەیری ژێرنووسەکە ئای بڕاکە من ئەزانم خوێنەواریشی زۆر باش نییە بەڵام ئینگلیزیەکی زۆر باش ژێرنووسیش بۆ هەموو کەس ممکنیان کەسانێک لەوانی مێشکی بەو جۆرە وەری بگرێ ژێرنووس بێیان مناڵ ئەبینی لە ئێستا بە ئینگلیزی قسە ئەکات لە ڕێگەی یوتوبەوە کارتۆنی بینیوە لە یوتوبا و زۆر بە باشی قسەی پێەکە. وەڵا جا پرسیارەکە هەر لەناو پرسیارەکە خۆدا وەڵامێکی جوانم بۆ دروست بوو ئێمە گەر دیقەت بدەین مناڵێک کە دانیشە بە دیاری یوتوبەوە مناڵەکە تەرکیز ناخاتە سەر ژێرنووسوانە بەڵام بە ئینگلیزیەکی جوانیش قسەیەکە کەواتە لە چ پرۆسەیەکەوە فێر بووە لە پرۆسەی گوێگرتنەوە فێر بوو و لە پرۆسەی چاوەوە فێر بووە لە پاشا سەمعی کردووە بیستوێتی دوایە بینینی کردووە ئەم دوو پرۆسەی بەکارێناوە بۆ فێربوون کەواتە تۆ لە پێشا ئەبێ گوێگرتنەکەت بەهێز بێ کە گوێگرتنەکەت بەهێز بوو پرۆسەی دووەمینی ژێرنووسەکە ئاساییە با کەسەکە کە گوێگرتنی بەهێز بوو بەڵام پێش گوێگرتن بەهێز بوون زۆر زۆر غەڵەتە کە تۆ دانیشی بە دیاری movie یەکەوە دانیشی بە دیاری فلام کارتۆنێکەوە هەر بەرنمەیەکەوە دانیشی ژێرنووسی بکەیت بۆ لەبەرەی تۆ وشەکانت نە بۆ نمونە نەزانیوە تۆ text ئەخوێنیتەوە گوێت نەگرتووە بەڵام کە گوێگرتنت بەهێز بوو ئەو کات تۆ بە شوێن وشە ئەگەڕێی vocabulary وشە سازی خۆت بەهێزەکەی وشەی نوێ فێرەبی و لە context ەکە ئەیبینی لە ناو دێڕەکە ئەیبینی ئەو کات تۆ بە دێڕ بەکاری ئێنی یعنی تۆ تەسەورکە بۆ نمونە وشەی speak لەبەرەکەین بە مانای قسەکردن ئەم وشەی speak ە ئەگەر بکەرێک بخێنە پێشیەوە و لە دوایەوە تەواوکەرێکی بۆ دانین وشەی speak ەکەمان لەبەر کرد بەم سیانە کە بینیمان لە context ێکە ئیتر لەبەرمان کردو ڕاستەخۆ بەکاری ئێنی ئەگەر وشەکەی ناوەڕاستی پێکرش لە دەربێن بەو دوانی ترە ئەمان بیرەکەوێتەوە کەواتە ئاساییە text ەکە ببینین بەڵام ئەوەی کە ئاسایی نییە نەمانزانی بێ speak بە speak ئەخوێنرێتەوە وشەکە چۆن ئەخوێنرێتەوە کەواتە پەر سەرەتای ئەو کەسێک کە ئەوێ فێر بێ هەڵەیە سەیری context بکە هەڵەیە فێری ژێرنووس بکات سەرەتاکەی سەرەتاکەی بەڵام دواتر کە گوێگرتنی بێز بوو ئاساییە چونکە وشەکانی بۆ زیادە بێ وشەی زیاتر دێتە ناو هەگبەی فێربوونەوە هەر بۆ سەرەتا ئێستا شتێکی دیکە هەیە بۆ نمونە بی بی سی بکەینەوە لە یوتوبا بیکەینەوە یان هەر کەناڵێکی شتێکی ئینگلیزی لە ئینێکی هەیە لەو سوچێکا یوتوبەکە نووسینەکەشی بۆ ئەهێنێ subtitle ەکەی بۆ ئەهێنێ. ئا ئەیهێنێ ئەمەش ڕێگایەکی باشە لەگەڵەوەی کە تۆ بە سەماعەیەک گوێ لە وشە ئینگلیزیەکان ئەگریت و لە خوارەوە وشە بە وشە ئەیشی بینی یانی. هەردوو هەستەوەرەکە تەقریبا بەکارئەهێنین. بەڵام من هەر سوورم لەسەرەوە چونکە ئەوە شتێک نییە کە من هی خۆم بێ لایەنی عیلمی ئەوەی سەلماندووە بەدواداچوونی زۆر زۆر بووە من بەوەربەری اختصاصی خۆمە زۆر بەدوایا چووم یەکەم تەریقە وەکو وتم ئەوەیە کە تۆ تەنها گوێگەت گوێ بگری نەخوێنیتەوە هیچ هیچ حەزەکەی چاوت داخ بەڵام گوێگرتنەکەت با هەستەوەر بێ با تەواوی ئەو وشانە لە ئینگلیزیە چۆن گۆ ئەکرێت بچێتە ناو سەری تۆ بچێتە ناو مێشکی تۆ هەنگاوی دووهەم چاوت بکەرەوە ژێرنووسی بۆ دان. چی باشە بۆی کە گوێگر بی چ بابەتێک باشە چ فلیم باشە هەواڵ باشە چی باشە؟ من پێشنیارەکەم بە پێی حەز بێ بۆ نمونە جەنابتان لەم بوارەی خۆتانا گوێ بگرن. کەسێک مامۆستایە لە بواری پەروەردە گوێ گوێ لە بوارێکی پەروەردەی بگرێ کەسێک خەریکی ئیشی سینەمایە لە بواری سینەمایە گوێ لێ بگرێ ئەو بەڕێزە کامێرامانە لە بواری کامێرامانە هەر کەسێک لەبەرەوەی لەگەڵ حەزەکانی خۆیان بگونجێتەوە کە لەگەڵ حەزەکانی خۆیان گونجا ڕێک یەکیان گرتەوە ئەو کاتێ پرۆسەی فێربوونەکە خێراتر ڕووەدات لە هەمووشی گرنگتر ئەموان بیر نەچێت زمان ئەو شتە گەورە نییە کە خەڵک وازانێ بۆ نمونە زمانێک دوو زمان سێ زمان چوار زمانی زانی ترەوە شتێکی زۆر زۆر گەورەتر زمان پێداویستێکی ڕۆژانەیە تۆ کاروباری ڕۆژانەی پێ بەڕێ ڕاست ینی زیاتر لەوە بایەخی پێ بدرێت پێم وایە زیادە ڕەویە. مامۆستا ڕێبین ئەو هەڵە باوانە چییە کە زۆرێک لە فێرخوازان ئەیکەن لە کاتی فێربوونی زمانە ڕەنگە ئەم پرۆسەیە دوا بخا ئەم پرۆسەی فێربوونە؟ گەورەترین هەڵە کە فێرخوازەکان زۆر زۆر ئەنجامی ئەدەن دووبارە نەکردنەوەیە چونکە لە ئینگلیز ڕستەیەکی ئەڵێ repetition is the mother of skills دووبارە کردنەوە ئەبێ بە دایکی بەهرەیەکی نوێ بەهرەیەکی نوێ لە دایکە بێ کاتێک شتێک زۆر دووبارەکەی تۆ ئیترە بێ بە بەهرەیەک بە کارامەیەک لە ناخی تۆیە بەبێ ئەوەی هەستی پێ بکەی ڕۆژانە بەکاری هێنی بۆ منە سەرەتا ئێمە کە فێری شۆفێری بووین بە نەزەری خوێندمان دواتر کە چوینەتە سەر جادە بە عەمەلی سەیارەمان لێخوڕیوە ئێستا هەر ئاگامان لەوە نییە کۆمەڵێ وردەکاری هەیە جێبەجێ بکەین زمانیش ئەوەیە کە پێویستە ڕۆژانە وەکو سەرەتا جەنابت فەرمووت کەسی وایە ماستەری هەیە دکتۆرای هەیە بەڵام هێشتا لەبەری ڕۆژانە ئاینی ناکا لەبیری ئەچێتەوە یەکەم هەنگاو بۆ ئەوەی ئەو هەڵە دووبارە نەبێتەوە ئەوەیە کە تۆ ڕۆژانە پراکتیکی ئەو شتە بکەیت دووبارەی کەیتەوە بێزار نەبی لێی لە دووبارەکردنەوە دووبارەکردنەوەی فێرخواز زۆر زۆر مشکلەیەکە فێرخوازان ئەو شتە زۆر زۆر دووبارە ناکەنەوە لە بەرەی تااقەتیان ئەچێ بە بۆنەی کۆمەڵێ شتی لاوەکی ترەوە ئەوە وەکو دووبارەکردنەوە خاڵی دووەمیان ئەوەیە ئەو چوار لایەنەی زمان بە یەکۆ نابەنە پێشەوە یەک لایەنی ئەبەنە پێشەوە لە پەڕ بۆ نمونە هەر قسەی کردووە قسەکەرێکی زۆر باشە پلک کۆ تێکستێکی ئینگلیزی بینێ تۆ بە تەواتی کۆنتڕۆڵی ناکا نا لێی تێناگا جوان لەبەرئەوە هەست بە مەلەل ئەکات بۆیە ئەبێ هەر چوار skill ەکە بە کەواتە نابێ بڵێ لەبری من کەسێکی سەمعیم ئیتر ئەوانی تر پشت گوێ بخەم. نەوەڵا ئەبێ هەر چواری بەیەکەوە بێت. بەڵێ مامۆستا ڕێبین بەرگریکارانی زمانی کوردی لێرە لە هەمیشە بەردەوامەی بیسین کە لە ناوەندەکانی خوێندن و زمانی ئینگلیزی زاڵ کراوە بەسەر زمانی کوردی یا مناڵ خەریکە زمانە زمانەکەی دایکی زمان ئەسڵەکەی خۆی بیر بچێتەوە چی بکرێ هاوسەنگی بپارێزین لێت ناشارمەوە من میوانی لەو چەشنەمە بۆ مناڵ بوو لە ناوەندێکی پڕ ئینگلیزیا بووە هەستم کردووە کوردیەکەشی تەڵەفزێکی ئینگلیزی پیاکە ینی جۆرێکە ئەڵێ ئەڵێ ئینگلیزە و فێری کوردی بووە وەڵا بەر لەوەی وەڵام بدەمەوە نمونەیەکت بۆ کێرمەوە من بۆ خۆی لە یەکێ لە مەکتەبە international ەکانی ئەم شارە ساڵێکیان 2015 و 16 ئەو کاتێ دەرسم وتەوە بەڵێ مناڵێکمان هەبوو پۆلی شەشی سەرەتایی تر شەشی سەرەتایی بەڕاستی گەورەیە ینی مناڵ نییە زۆر چونکە تر نزیکی دوانزە ساڵە وشەی شەرواڵی نەئەزانی یعنی شەشی سەرەتایی وشەی شەرواڵ نەزانی کورد بوو خەڵکی ئەم شارە بەڕاستیەوە کارەساتێکی زۆر زۆر گەورەیە چی بە دوای بۆچی بزانی وایە ئیتر دوای لێکۆڵینەوەم بۆ کرد بۆ لە ژینگەکەی زۆر زۆر گۆڕابوو ینی لەناو ژینگەیەکەوە هاتبوو کە هیچ بایەخ بۆ لایەنە کولتوریە نەدرابوو شەواڵی هەر نەبینی ڕاستە وەکو لایەنی ئەوەی کە داکۆکیکاران لە زمانی کوردی من بۆ خۆم ئیسا نمونەی ئەم کەناڵەی بەڕێزتان ئەیەنمەوە ئێوە لێرە ڕەچاوی دوو سێ شتی زۆر سەرەکیەکەن کە بەبێ هەستی پێ بکەن ڕەنگە سوودێکی زۆرتان بە زمانی کوردی گەیاند یەکەم لایەنی کولتوری کوردیە کە ئێوە بۆ نمونە ئەو شتانەی کە بەرنامانەی کە پێشکەشیەکەن ئەو شتانەی لە کەناڵی پەیامەوە دەرەچێت زۆر ڕەچاوی ئەوی کردووە کە لەگەڵ داب و نەریتی کوردەواریا بگونجێت یعنی شتێک نەبێت کە هی وڵاتێکی تر بهات پێتە ناو ئەمە بەبێ ئەوەی بتەوێ خزمەتکردنە بە زمان بەبێ ئەوەی بتەوێ من کە دانیشم بە دیار بەرنامەکەی جەنابتانەوە ئەزانم کە کەناڵی کەناڵێکی بۆی بەڕێزتان ئەزانم کە گرنگی بە زمان دراوە بەبێ ئەوەی هەستی پێ بکەم ژێرنووسەکە ئەزانم هەموو وشەکان بە کوردی ئەڕوات وشەی عەرەبی کەم تایە وشەی ئینگلیزی کەم تایە ئەمە خزمەتکردنی زمان چونکە خزمەتکردنی زمانەوە نابێنی بۆ کەسێک بێتە سەر تەلەڤزیۆن بڵێ وەڵا کاکە زمانی کوردی بەڵام لە کاتێکا کاتێکە زانی ئەو لەکە هەچێتە بەرنمەیەکی فەرمیەوە لە کەچێتە شوێنێکەوە دەرزەڵێتەوە زۆربەی زۆر زۆری وشە کوردەکانی پشتگوێ خستووە یانی هیچ بایەخێکی ئەوتۆی بە وشە کوردەکان نەدا وەکو ئەوی کە مناڵ وەکو جەنابت فەرمووت ئەو زمانە بۆ شێوازە ڕۆشتووە ئەوە هەنگاوی یەکەمی ڕاستکردنەوەی بوارە پەروەردەیەکەیەوە ئێمە ئەبێ زمانی دایکیمان فێر بین یانی ئەوە شتێک نییە تۆ هەتا ئەگەر بتەوێ مناڵەکەت فێری زمانی ئینگلیزی کەی واتە خەتای ناوەندی فێرکردنەکەی ناوەندە فێرکردنەکە کێشەکە لەوێوەیە هەتا ئەگەر زمانی دووەمینی فێربی بۆ نمونە من زمانی کوردی ئەزانم فێربوونی زمانی ئینگلیزی ئاسانترە بۆ من ئەگەر بمەوێ فەڕەنسیش فێر بم فەڕەنسییەکە ئاسانتر فێرە بم یعنی ئەگەر کوردێکە بە دوو ساڵ فێر بوو بم بۆ نمونە کە مناڵێکم بە دوو ساڵ فێری زمانە بێ پاراوە بێ ئینگلیزیەکە وەکو وتمان بۆ نمونە با دانی شەش مانگ فێرە بێ ئەگەر بمەوێ فێری فەڕەنسی بم ڕەنگە سێ مانگم پێویست لەبەر ئەو کەسانی لە ئینگلیز پێیان polyglot polyglot ئەوانن کە زۆر بە زۆرترین زمان قسەکەن لە پێنج زمان شەش زمان حەوت زمان قسەکەن من خۆم دانیشتوم لەگەڵیانە قسەم لەگەڵا کردوون. خاڵی هاوبەشی نێوان زمانەکان واکە زمانی دووەمین و سێمین و چوارەمین زیاتر فێربی ئاسانتر فێربیت بۆیە تۆ کە کوردی فێرەبی لە ئینگلیزەکەش دوایەوە ئێستا ئەم ئەڵێ نا من با مناڵەکەم فێری ئینگلیزی بێ کوردیەکە قەینا بەڵام کاتێک ئەزانی کوردیەکەی باش نیە کە لە ڕاستیا پرۆسەکە پێچەوانەیە ئەگەر کوردەکە فێر بێت ئینگلیزیەکەی بۆ ئاسانترە ئەنجا عەرەبیەکە ئەنجا زمانێکی تر دواتر بە دوای یەک بە دوای یەکە بۆیە وەکو جەنابتە فەرمی ڕاستکردنەوەکە پێویستە لە ناوەندە پەروەردەیەکانەوە دەست پێ بکات ناوەندە پەروەردەیەکان گرنگی بەوە بدەن کە ئەم مناڵە پێویستە زمانی دایکی خۆی فێر بێت پاشان بچێتە سەرەوەی هەنگاوی دواتر. مامۆستا ڕێبین پشووی هاوینە و ئەم فەترەیە تا چەند دەرفەتێکی باشە منداڵ فێری زمانی دیکە بێت حتمما منداڵ لەم مدەتەدا بۆ چەند دەورەیەک و چەند بابەتێک دەنێرێ ئەگەر هەفتەی ڕۆژێک دوو ڕۆژێکیش بێت چەند کاتژمێرێک دەخێنێت تا چەند گرنگە منداڵ و حتا قۆناغی زانکۆش احتیمان با بەوەی کە فێری زمان ببێت. وەڵا کاک دانیار خۆی ئیستغلال کردنی ئەو کاتەی هەیە ئەو کاتێک کە لە بەردەسایە بە تایبەتی پشووی هاوین شتێکی زۆر زۆر باشە بەڵام دیسان پێویستمان بۆیە کە بە بەرنامەیشی لەسەر بکرێت لەبەری تۆ خۆتان نەزانن ئەو مناڵە لە ماوەی شەش مانگ بۆ حەوت مانگی پرۆسی خوێندنا مێشکی زۆر زۆر هیلاک بووە چەندین وانەی خوێندووە و باش ئەزانن جەنابتان کە ئەو پرۆسە پەروەردەیی کە ئێستا لە هەرێما هەیە زۆر خەڵک بە هیلاکە ئاوایانی تاقەیەکی زۆری مناڵەکان ئەبات، توانایەکی زۆریان ئەبات، بە چەندین بواری جیا جیاوە خەریکیان ئەکات و سوودێکی کەمیش وەرئەگرێت. لە بەرامبەر ئەوە پشووی هاوینەکەی ئەگەر تۆ بیخەیتەوە بەردەم پرۆسەیەکی فێربوونی قورس بەم شێوازە، دڵنیات دەکەمەوە کە مناڵەکە زۆر زوو تاقەتی لە خوێندن و لە قوتابخانە و لە کۆمەڵەش دەچێت. یانی ئەبێت زۆر ڕەچاوی ئەو خاڵە بکەین کە ئێمە مناڵەکان زەخت لێ نەکەین بیانخەینەوە ئێستا من چەند دەورە؟ دایکە زانم باوکە زانم مناڵەکەی خۆی خستوەتەوە بەم هاوینە هەر هەفتەیەک ئیسراحەتی نەکردووە مناڵەکەی خستوەتە سێ چوار خولی جیاوازەوە دیسان مناڵەکە هیلاک بووە بیری لەوە نەکردووە کە مێشکی ئەم مناڵە هیلاکە بێت جارێکی تر تاقەتی وەی نامێنێ کە پرۆسەی خوێندن لە هەموو جیهانا پشووە بە بۆ پشوو دانرا پشووە بۆ پشوو دانراوە کەواتە ئێمە ئەمێ چی بکەین وەکو لایەنێکی چێژبەخش فێرکاری بۆ دانێ ئەینێری لە خولێکی زمانەوە با هەفتەی سێ ڕۆژ بچێت لەبەری هەفتەی پێنج ڕۆژ بچێت بۆ خولێکی زمان با هەفتەی دوو ڕۆژ بچێت بۆ ئەوەی بێزار نەبێت و چێژیشی لێ بینێت هاوکات لەگەڵ فێربوونەکە چونکە مادەم لە لەناو پرۆسەی خوێندنە حکومەکەیە کۆمەڵێک بۆ نمونە یاری نییە کۆمەڵێک شوێنی خۆشی تیا نیە بۆ نمونە لەناو مەکتەبە حکومیەکانە بەداخەوە کە بۆ بۆنەی ئەو وەزعەی کە دروست بووە مامۆستاکان هاوکاری بکەن بۆی چێژ بەخش بێ کەی خەیتە ناوەندێکەوە بۆ فێربوونی زمان ئەهلیە یان شوێنێکی ترە پێویستە ڕەچاوی بکەی بزانی ئەو شوێنە تا چەندێک بایەخ بە لایەنی چێژی مناڵەکە ئەدا بۆی مێشکی هیلاک نەبێ بەڵێ زۆر زۆر پێویستە ئێمە لە پشووی هاوینە لانی کەم مناڵەکانمان بنێرینە خولێکی زمان. سپاس بۆ مامۆستا ڕێبین تاهیر مامۆستای زمانی ئینگلیزی کە لەم تەوەرە سپاس بۆ ئێوە. یاخوا بەخێر بێی. زۆر زۆر سپاس. سەرچاومان.